بە خۆشحاڵیەوە کۆڕێکی تایبەت بۆ یەکێک لە کتێبە شاعریە هەرە تایبەتەکانی یەکێک لە شانۆکار و هەروەها شاعیرە هەرە دیارەکان زۆر بەڕێز حەمەد سعید ئیبراهیمە لە شاری هەولێری ئازیز بەڕێوەچوو دیارە گفتوگۆی کراوە و گفتوگۆکرا لەبارەی شارەکانی بەڕێزیانەوە و یەکێک لەو هونەرمەندە هەرە دیارانەی کە ساڵانێکی زۆرە خزمەت بە بواری شانەوە هەروەها فیلمی کوردی ئەکات هونەرمەند ئەحمەد سالارە کە گفتوگۆی کردووە لەسەر دیوانی حەمەی نووسەر و هەروەها شاعیر حەمەد سعید ئیبراهیم. یەکێتی نووسەرانی کورد لقی هەولێر کۆڕێکی بۆ ناساندن و بڵاوکردنەوەی نوێترین دیوانی شعری بەناوی دیوانی حەمەی شاعیر و شانۆکار حەمەد سعید ئیبراهیم ڕێکخست لە لێدوانێکیدا بۆ کورسات مەگەزین هونەرمەند ئەحمەد سالار باسی لە بەرهەم و نووسینەکانی حەمەد سعید کرد کە جیا لە نواندنی شانۆی و ڕۆڵی گەورەی بینیوە لە نووسین و بەرهەمهێنانی کاری هونەریدا. ئەمڕۆژ کە ئەماکی بەبوونی ئەم دیوانەیەوە کە ماشەڵڵا دیوانێکی گەورەیە لەو جۆرە شعرە ناسکانە کە هەستێکی جوانی شاعیر هەست لە مرۆڤەکە و هەموو هەستەکانی مرۆڤ ئەبەجوێنیە بە چاو و گوێ و هەستکردنەوە بە هەموو شێوەکانی.